ئەمیر ڤایۆڵین یەکێک لە ڕاهێنەر و میوزیسیانە دیارەکانی هەڵەبجەیە، ئەو لە ڕێگەی پڕۆژەیەکەوە دەیەوێت مۆسیقا بکاتە ئامڕازێکی فێرکاری و لە وانەکانی خوێندنی قۆناغی بنەڕەتی تا خوێندکاران لەگەڵ مۆسیقادا بە ئاوازە جیاجیاکان بەشێک لە وانەکان بخوێنن. بە نموونە ئەگەر بمەوێ دەستکاری وانەکانیان بکەم بە میوزیکەوە باسی لێکدانی ژمارەکان بکەین چەند جارەی ژمارەکان بە میوزیکەوە وەکو جیلی ئێمە وابزانم زۆربەمان لێکدانمان لەبەر نییە ئەگەر بتوانین میوزیک بخەینە پاڵی چەند جارەکانەوە پێم وایە ئەتوانین زۆرترین خوێندکار زۆرترین فێرخواز بتوان فێری ژمارەکان بن وانەی بیرکاری کوردی وانەی عەرەبی. دەنگی ئەمەریکا لەسەر پڕۆژە میوزیکیەکە سەردانی بەڕێوبەرایەتی هونەری پەروەردەی هەڵەبجەی کرد، ئەوان ئاماژەیان بەوە کرد پێشوازی لەم پڕۆژەیە دەکەن. ئەگەر پرۆژەیەکی ئاوا بێت بە دڵنیایەوە کاریگەریەکی زۆر زۆر گەورەی ئەبێ ئەگەر ئێمە یەکەمین کەسیش و یەکەم شوێنیش بین ئەوە بکەین ئەتوانم بڵێم شانازیەکی گەورەیە لەبەرئەوە پێویست بەوە ناکا بڵێین ئێمە هاوکارە بین یا نا فەرزە لەسەرمان واجبە لەسەرمان کە بە هەموو ئەو ئیمکانەتی کە هەمانە هاوکار بین و ئەگەر هەنگاوێکی سەرەتاییش بێت دڵنیام جێی زۆر ئەگرێت و کاریگەری زۆر زۆر باشیشی ئەبێ لە ئایندەیەکی زۆر نزیک. کەمی مامۆستایانی مۆسیقا لە ناوەندەکانی خوێندن وای کردووە ئامێرە مۆسیقییەکانیش لە ناوەندەکانی خوێندن نەبن، ئەمە لە کاتێکدایە مامۆستایانی مۆسیقا دەڵێن کاریگەری نەرێنی هەیە لەسەر پوکانەوەی خولیای چەندین خوێندکاری بەهرەمەند کە حەزیان لە مۆسیقایە. خۆی هەر موزیک، هونەر بە گشتی، موزیک بە تایبەتی بەشێکی زۆر گرنگە لە ژیان. بۆ؟ لەبەرئەوەی سەراپای چێژە. مرۆڤ بە گەورە و بچووکیەوە متعە لە هونەر ئەبینێ. جا چ بگا بەوەی ئەگەر مناڵ بێ. ئێمە باسی ناوەندەکانی خوێندن ئەکەین. ئەگەر لە سەرەتای ناوەندەکانی خوێندنەوە موزیک بڕواتە ناو کایە پەروەردەیەکەوە، شتێکی زۆر جوانە بێ بۆ ئێستا هەڵبەت لەبەر نەبوونی کادر لەبەر نەبوونی کەسی پسپۆڕ لە ناوەندەکانی خوێندنا کێشەی زۆری دروست کردووە. پڕۆژە میوزیکیەکەی ئەمین ڤایۆلین لەبەر سەلامەتی خاوەنداریەتیەکەی و بڵاونەبوونەوەی، نەتوانرا بەشێکی پەخش بکرێت، ئەو لە ڕێگەی چەند مامۆستایەکی دیکەوە بە ئاوازە مۆسیقیەکان بەشێک لە وانەکانی خوێندنی تۆمار کردووە و ئامادەی کردووە تا لە پرۆسەی فێرکردندا بخرێتە خزمەتی خوێندکارانەوە. فەرحان هەورامانی، دەنگی ئەمەریکا، هەڵەبجە.